پێنج ساڵ بە سەرکۆچی دوایی مام جەلال تالەبانی سەرۆککۆماری پێشووی عێراق و سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان تێدەپەڕێت. دوای ماوەیەکی زۆر لە نەخۆشکەوتنی ڕۆژی سەی تشرینی یەکەمی ساڵی 2017 مام جەلال لە نەخۆشخانەیەکی ئەڵمانیا کۆچی دوایی کرد و دواتر بە ڕێوەڕەسمێک تەرمەکەی گەڕێندرایەوە سلێمانی و بە خاک سپێردرا. جەلال تالەبانی، جەلال حیسامەددین شێخ نوڕوڵڵای تالەبانی، ساڵی 1933 لە گوندی کەڵکانی بناری چیای کۆسرەت لەدایک بووە. ساڵی 1947 بۆ تەندامی پارتی دیموکراتی کوردستان. ساڵی 1951 و لە کۆنگرەی دووەمی پارتی دیموکراتی کوردستان بە ئەندامی کۆمیتەی ناوەندی هەڵبژێردرا. ساڵی 1952 چۆتە کۆلێژی ماف لە بەغدا. ساڵی 1953 بەشداری کۆنگرەی سێیەمی پارتی دیموکراتی کوردستانی کردووە و بە ئەندامی کۆمیتەی ناوەندی هەڵبژێردرایەوە. ساڵی 1953 لە یەکەمین کۆنگرەی یەکێتی قوتابیانی کوردستان بە سکرتێری ڕێکخراوەکە هەڵبژێردرا. ساڵی 1954 بە ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان هەڵبژێردراوە. ساڵی 1959 بەشداری لە دەرکردنی ڕۆژنامەی خەبات دادەکرد کە بە زمانی عەرەبی دەردەچوو. لە 1 شەش 1975 لە دیمەشق یەکێتی نیشتیمانی کوردستانی دامەزراند و بووە سکرتێری گشتی یەکێتی. ساڵی 1988 یەکێبوو لە دامەزرێنەرانی بەرەی کوردستانی. لە ساڵی 2003 بووە ئەندامی ئەنجومەنی حکم بۆ خولێک سەرۆکایەتی ئەنجومەنەکەی کردووە. لە 6 چواری 2005 مام جەلال بوو بە یەکەمین سەرۆکی هەڵبژێردراوی عراق. ساڵی 2010 جارێکی دیکە بە سەرۆککۆماری عراق هەڵبژێردرایەوە. لە 18 دوانزەی 2012 بەهۆی توشبوونی بە جەڵتەی مێشک گەیەندرایە نەخۆشخانەکانی ئەڵمانیا و دوای 19 مانگمانەوە گەڕایەوە کوردستان. ڕۆژی 3 دەی 2017 لە ئەڵمانیا کۆچی دوایی کرد و دواتر لە مەراسیمێک تەرمەکەی گەڕێندرایەوە کوردستان و لە گردی دەباشانی شاری سلێمانی بە خاک سپێردرا.